ئەمڕۆ لێرە کۆبوونەوە لە کوردانی دەڤەری واشنگتن دیسی بۆ بەرز و پیرۆز ڕاگررتنی یادی سەرکردەی مەزن و ڕابەری کاریزمایی گەلی کوردستان بارزانی نەمر. بارزانی نەمر سەرکمەلا مستەفا سەرکردەیە بوو کە بەڕاستی هاوتای نەبوو لە مێژوگەلی کوردستاندا. ئەو بەرهەموو ئەو شتانی کە تاکوێ سەش دەیبینی لە خەباتی گەلی کوردستان هەر وابەستەیە بە خەباتی نەفساوی مەلا مستەفای بارزانی. کۆماری کوردستان لە مەهاباد خامۆشکرا بارزانی بۆ درێژەدان بە خەبات ڕێکایەکی وی گرت. بەرزانی باوکی خەنەقینە، چووکە گوتی کەرکووک چاوی کوردستانە، دڵی کوردستانە ئەفو بەس خانەقینی چاوی کوردستانە. ئێمە ئەو کەلیمەی بەرزانیە قەت لە بیر ناکەین. Thank you.